سڵاوتان لێبێت و نیوەڕۆ و هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان. ڕاستەوخۆ لە هۆتێلی گراند میلینیۆم شاری جوان لە شاری سلێمانیۆ لەگەڵتانین بۆ گواستنەوەی بۆ نەزانستیەکانی دووهەمین کۆنفرانسی نێودەوڵەتی کوردستان بۆ نەخۆشیەکانی دڵ کە یەکێکە لەو بۆنە زانستیانەی کە لە کوردستان و لە شاری سلێمانی بەڕێوەچێت و وەک هەمیشە کورسات ماڵی هەمووانە و منیش و دەستگای میدیای کورساتیش لە خزمەتتانین بۆ ئەوەی کە ئەو بابەتانەی لەم کۆنفرانسە بەڕێوەچێت بیخەینە بەرچاو و بەرگوێی ئێوەی ئەزیز. بە سوپاسێکی زۆرەوە دکتۆر سەعید ئورایی کە پزیشکی پسپۆری دڵ و پسپۆری باڵا یاخود ئەوی کە لە ئێران پێڵەن فەوقە تەخەسوسی پسپۆری باڵای کێشەکانی لێدان و ترپەی دڵە لەم کۆنفرانسە ئامادەیە هەم وەک بەڕێوەبەری پەناڵ و هەم لە هەمان کاتدا وەک پێشکەشکاری بابەتێکی زانستی جا ئەمانەوێ بۆ تاوتوێکردنی بابەتە زانستیەکان لە خزمەت جەنابی دکتۆر سەعیدا بین بۆی کە لەگەڵ ئەوا گفتوگۆ بکەین و با سوپاسێکی زۆرەوە کاک هێمن ڕاستەوخۆ لە دەستگای میدیایی کورساتەوە ئەوانەی کە ئێمە باسیەکەین بە زمانی ئینگلیزی ئەو بۆتان ئەکاتەوە بە زمانی کوردی. Welcome to سولەیمانیە. بۆ سلێمانی زۆر سپاستان ئەکەم خۆشحاڵم لێرە بم لەم شارە جوانە خۆشحاڵین شەرەفمەندین کە تۆ میوانی ئێمە بی لەم شارە زۆر سپاس دکتۆر سعید یا دکتۆر ئۆرعی هەروەکو خۆت لە ئێران بەو شێوێ بانگ دەکەن زۆر سپاس بەخێر بێ زۆر خۆشحاڵین کە قسە لەگەڵ تۆ بکەین پێش ئەجابدانی ئەم دیدارە چونکە تۆ یەکێکی لە پسپۆڕەکانی نەخۆشیەکانی دڵ لە ئێران و وەیەکێکی لە پسپۆڕەکانی ترپەکانی دڵ کە زۆرجار تووشی نەخۆشەکان هەبێت وەکۆر وەکو بە زمانی فارسی پێی دەڵێن دەبێت پرسیارێک لێ بکەم سەبارەت بە کۆنفرانسەکە سەبارەت بە لایەنی زانستی و ناوەڕۆک و ئەو بابەتە زانستیانەی کە لەم کۆنفرانسەدا تاوتوێ دەکرێن. هێندەی من بزانم سەر لە بەیانی و لێرەم لە ڕاستیدا ئاستێکی زۆر باش لە ئەزموون و شارەزایی هەبوو کە لێرە لەگەڵ هاوڕێکان و دەرسەکانمدا ئاڵوگۆڕمان کرد کرد لەگەڵ یەکتریدا بە تایبەتی سەبارەت بە نەخۆشیەکانی دڵ و ئەوەی کە پەیوەندی بە پسپۆڕی تایبەتنەکەی خۆمەوە هەبێت پێم وابێت ئەمە بابەتێکی ڕۆشنبیریانەی زانستیانەی ئاست بەرزی پزیشکیە لە ئێستادا. کەواتە خۆشحاڵانە دەزانین کە کۆنفرانسەکە چەند سات چەند خولەکێکە بە دەستی پێکردو بەڵام کەمی پێشە تۆمان دزی بۆی کە چاوپێکەوتن لەگەڵ ئەنجام بدەیت و سەربەرزمان بکەیت من دەمەوێت لە ڕێگەی تۆوە بزانم وەکو پانێڵیستێک باسی ناوەڕۆکی ئەو بابەتە زانستیەمە بکەیت کە لە پانێڵەکەدا پێشکەشتان کرد شتێکی زۆر باشە خۆشحاڵم کە من لێرەم و چکە زۆرێک لە هاوڕێکانم لێرن کە ئەوانیش وەکو من پسپۆڕیان لە هەمان بوارەدا هەیە و لێرە کار دەکەن و چەندەیە کە پێکەوە کار دەکەین و دڵنیام ئەوانیش کە ئەزمون و شارەزایەکی زۆر بەرزیان هەیە بەڵام با بزانین چۆنە بێت لە پشتی کامێراکەوە زۆر ئاڵا ئەبینم ئاڵاکانی عێراق و ئێران و لوبناان و هندستان و سوید و هەروەها ئاڵای کوردستان و ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا و وابزانم ئەوەش ئاڵای فەڕەنسایە. دەمەوێت بزانم گرنگی ئەم ئاڵایانە لێرە چییە؟ ئەمە ئەوە دەگەیەنێت کە میوانمان لە وڵاتانەوە هەیە. بەڵێ بۆ هەموو کۆنفرانسێکی نێودەوڵەتی شتێکی زۆر گرنگ و زۆر باشە کە ئەزمون و شارەزاییمان لە هەموو وڵاتەکانی جیهانەوە بێت بۆی کە ئەزمون و شارەزایەکانی خۆیان لەگەڵ ئێمەدا باشکەن بۆ ئەوەی کە باسی ئەو بابەت و ئاستەنگانە بکەن کە لە بواری کاری خۆن لە وڵاتەکەی خۆیاندا ڕووبەڕوویان دەبنەوە لەبەر بەشێکی زۆر گرنگە کە لێرە کۆ ببینەوە پێکەوە بۆی کە بتوانن پێکەوە باسی ئەو کێشە و گیروگرفتانە بکەین کە ڕووبەڕوومان دەبنەوە. پێدەچێت بینەران کە خەڵکانی گشتین ئاتوون ئامادە بن و هەمویان پزیشکی نین واتە ئەو جەماوەرەی کە لە ئێستادا تەماشای ئەم پرۆگرامە دەکەن بە شێوەیەکی ڕاستەخە ڕەنگە تووشی سەرسوڕمان بن کاتێک کە باسی ئەو ئاستەنگ و تەگەرانە دەکەین چونکە لەم بەشی جیهاندا چ لە عێراق بە یا لە ئێران یان بە شێوەیەکی گشتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کە بەشێکە لە جیهاندا کە کاتێک باس لە لایەنی پزیشکی وڵاتانی خۆرئاوا دەکەن فەڕەنسا یاخود ئەمریکای وڵاتانی خۆرئاوا ڕەنگە پێیان وا نەبێت کە لەوێ هیچ ئاستەنگ و تەگەرەیەک هەبێت لە کاتی چارەسەرکردنی نەخۆشەکاندا ئایا ئەو ئاست و تەگەرانە ڕوودەدات هەمومان مرۆڤین لە هەر شوێنێکی جیهان بین مرۆڤیش بۆ خۆی بنیادێکی ئاڵۆزە و نەخۆشیەکانی جیاواز و جۆراوجۆر و ئاڵۆزن، لەبەرئەوە بەڵێ لەوێش کۆمەڵێک ئاستەنگ و تەگەرە لە بواری پزیشکیدا هەیە و وە کۆمەڵێک هۆکار هەیە و کۆمەڵێک توێژینەوەش هەیە کە پێویستە ئەنجام بدرێت و کۆمەڵێک نەخۆشی تازەش هەن کە دەدۆزرێنەوە، لەبەرئەوە بەڵێ لەوێش کەسب و تەگەرە هەن و پێویستیشە باس بکرێن و لە هەموو چاپێکەوتنەکاندا لە هەموو جیهاندا. کەواتە مادەم لە هەموو شوێنێک ئاست و ئاستەنگ و تەگەرەمان هەیە و کێشە و گیروگرفتمان هەیە، بەڵام لەم بەشەی جیهاندا بەتایبەتی لە عێراق کاتێک کە خەڵکی کێشەیەکی تەندروستیان دەبێت و دەچن بۆ شوێنێکی تری جیان بۆی کە چارەسەر وەربگرن، بەڵام زۆر جار کاتێک ئەوە دەبیستین ئەوان دەچن ڕای ئێرانیەکان وەردەگرن، بۆ نمونە لە ئێران کۆمەڵێک پزیشکی باشن لەوێ، تۆ یەکێکی لەوان ئەگەر هەمیشان باشتر نەبێت. پرسیارەکەی من ئەوەیە تۆ لەبەرئەوەی کە ئەم بەیانە لە بەیانیەوە لێرەیت و باشت کرد و کۆمەڵێک پەیوەندی خۆت هەیە و تۆ ناوەڕۆک و بابەتەکانی ئەم کۆنفرانسەت بینی کە باس کران، چۆن هەڵسەنگاندن دەکەیت بۆ باکگراوندی زانستی دکتۆرەکانی ئێمە کە پسپۆڕن لە بواری نەخۆشیەکانی دڵدا؟ هەروەکو پێم وتیت من پەیوەندی بەردەوامم هەیە لەگەڵ هاوڕێ دۆستەکانم لێرە. لە ڕاستیدا پێم وابێت ئەوان کۆمەڵە پزیشکێکی زۆر بەتوانا و شارەزان لە بواری خۆیاندا بە تایبەتی ئەو پزیشکانەی کە لە بوارەکەی منە پسپۆڕیان هەیە بۆ نمونە دکتۆر عەمارمان هەیە لە نەجەفەوە هەروەها لە هەولێریشەوە بەم دواییانە بیستم بە کە کۆمەڵێک پزیشکی زۆر باشمان هەیە بە شێوەیەکی زۆر باش لەوێ کارەکان ئەنجام دەدەن و و ئەزمون و شارەزایی باشتر بەدەست دەهێنن و زیاتر گەشە دەکەن و دەتوانن چارەسەر کۆمەڵێک لە کێشە و گیروگرفتە نەخۆشیەکان چارەسەر بکەن بۆیە پێم وایە دواڕۆژێکی زۆر باش هەیە بۆ خەڵکی ئێرە بۆ چارەسەرکردنی نەخۆشیەکانیان لە وڵاتی خۆیان. حەز دەکەم ئەمە لە بقۆزمەوە بۆ کەوم بە تۆ بۆ ئەوەی کە بتوانی با زیاتر باز لە پسپۆڕیەکەی خۆت بکەی بۆ بینەران بۆچی چونکە کاتێک کە خەڵکی باز لە نەخۆشیەکانی دڵ دەکرێت دەست بەجێ بیر لە نەخۆشی نەشتەرگەری قەسەرە دەکەن وەر بە کاریگەرەکانی نەخۆشی قەسەرە دەکەن هەروەها باز یا بیر دەکەنەوە لە ئەنجامدانی نەشتەرگەی کردنەوەی سنگ و دڵ. هەروەکو خۆت وتی تۆ پسپۆڕیت لە بواری نەخۆشیەکانی دڵ و هەروەها ترپەکان و لێدانەکانی دڵی دڵ. واتە کێشەکانی ترپەی دڵ و لێدانی دڵ دەبەرەوە تکایە زیاتر بۆمان ڕوون بکەرەوە ئەو پسپۆڕی خۆت کە هەتە لەو بارەدا بۆ بینەرەکانمان باشە. دڵ خوێن ڕەوانە دەکات بۆ هەموو بەشەکانی تری جەستە وەک سیستەمێکی کارەبایی هەیە دڵ و واتە لە ڕێگەی ئەو تەزوە کارەباییەوە کار دەکات و خوێن دەنێرێت بۆ بەشەکانی تری دڵ ئەوەش پسپۆڕەکەی منە لەو بوارەدا هەندێک جار کێشەکە لەوەدایە کە دڵ تەزوی کارەبای باشی پێوی باشی پێناگات بۆیە بە وەک پێویست کار ناکات هەندێک جار ڕەنگە زۆر بە خێرایی ترپەکانی لێ بدا هەندێک جاریش ڕەنگە بێکجاری لە کار بکەوێت هەرکو خۆت بیست هەندێک نەخۆشیمان هەیە و هەندێک جار لە پڕ دەوەستن و هەندێک جار کەسەکە لە پڕ دەمرێت و گیان لە دەستدادا ئەوە یەکێکە لە حاڵەتێک کە تۆ پێی ئاشنایی پسپۆڕەکەی منیش لەو بارەدا بۆیە کە چارەسەری ئەو بارە ئەو نەخۆشیە بکەمە چونکە هەندێک کەس ناچارن دڵی نوێیان بۆ بۆ بچێنن یاخود پاتریان بۆ دابنێن و هەر جێنکی تریشیان پێویستە قەسەرەیان بۆ ئەنجام بدرێت بە گۆڕینی مولولە و بۆریەکانی خۆیان کە لە دەوری ماسولکەکانی دڵن بەم شێوەیە هەوڵدەدەین چارەسەری بکەین و یاخود ئەو شوێنانە کە کاری گەریان هەیە لەسەر لێدانەکانی دڵ بۆ ئەوەی کە دووبارە دڵ بگەڕێتەوە بەسەر بارە ئاسایەکەی خۆی بە شێوەیەکی ئاسایی ترپە و لێدانەکانی دروست بکات و کەسەکە بگەڕێتەوە بەسەر باری ئاسایی ژیانی ڕۆژانەی خۆی بۆ ئەوەی کە بتوانین ڕێگە بگرین لەوەی کە دڵ لە پڕ بوەستێت و بتوانین چارەسەری پێویستی بۆ ئەنجام بدەین. دووبارە تۆ کاتێک کە بیر لە دڵ و کێشەکانی دڵ و نەخۆشەکانی دڵ دەکەیتەوە بۆ نمونە نەخۆشەکانی دڵ و یان ئەو شتەی کە پێی دەڵێن جەڵتە یاخود و هەروەها جەڵتەی مێشک و هەردوو حاڵەتەکە لە پڕ ڕوودەدەن بەڵام لە ناو مناڵدا خەڵک لە ڕەنگە وا بیر بکەنەوە یاخود مەسەلەن بۆ مناڵ ڕەنگە ئەم حاڵەتە دەگمەن بێ ڕووبدەێت بەڵام کاتێک کە تۆ بتێ بەراوردی بکەیت مێشک و واروەها دڵ و و ئەو سیستەمە کارەبایی کە کار دەکات بۆ ئیش پێکردنی دڵ. پرسیارەکەی من لێرەدا چییە؟ کاتێک کە کەسێک ئەو کێشانەیان دەبێت لە تەزووی کارەباییەکانی دڵدا چۆن بیر دەکەنەوە؟ ئایا ئەو کەسەی کە تووشی ئەو کێشەی دەبێت یاخۆ کە نەخۆشیێکی وای دەبێت یا کە نەخۆشیە کە کێشە و گیروگرفتێکی وای دەبێت لە ترپە و لێدانەکانی دڵدا و سەردانی نەخۆ پزیشک دەکات پێویستە چی بکرێت پێش هەموو شتێ لێدان و ترپەکانی دڵ کێشە و پرۆسەیەکی فیزیۆلۆژیە چونکە پێویستە چارەسەری ترپەکانی دڵ بکرێت بۆ نمونە کاتێک کە تۆ توڕە دەبیت ترپەکانی دڵ بە خێرایی لێ دەدات بە هەمان شێوە کاتێک کە سترێس تووشی سترێس دەبیت ترپەکانی دڵ خێراتر دەبێت ئەوە شتێکی ئاساییە پێویستە هەیە من بیتوانێ بۆ ئەوەی کە ترپەکانی دڵ ئاسایی بێتەوە یان هەنجەرەکە دەبورێتەوە یان کە تووشی حاڵەتی تر دەبێت و ترپەکانی دڵ دادەبێت لەبەر پێویستە سەردانی پسپۆڕێکی پزیشکی بۆ چارەسەرکە ترپەکانی دڵ لەبەر ئەوە دەبێت بچیت بۆ لای پزیشکێکی پسپۆڕ کە تایبەت بێت بە بواری تەزویە کارەباییەکانی ترپەکانی دڵ بۆ ئەوەی کە کەسەکان لەپڕ نەمرن چونکە هەندێک حاڵەتەکان دەبن هۆی کە ئەو کەسانە لەپڕ بمرن ئەمەش یەکێکە لە کێشە باوەکانی کە لە جیهاندا ڕوودەدات لەبەرئەوە پێویستە خەڵکی چارەسەر بگەڕێن بۆی کە بگەڕێنەوە سەر ژیانی ئاسایی خۆیان چونکە کۆمەڵێک سەنتەری پێویستمان هەیە بۆ ئەوەی کە بتوانن ئەو کێشەیە چارەسەر بکەن لەبەرئەوە پاراستن زۆر زۆر گرنگە هەموو نەخۆشیەک کە کێشەی جەڵتەیان هەیە کێشەکە لە دڵدا هەیە و ڕەنگە هۆکارێک بۆ مردن هەر بۆیە ئێمە کار دەکەین ئەو نەخۆشانە پێویستە ئەشیعە بگرن بۆیە کە بزانین بارەکە بارەکان مەترسیدارەیان ناوە دەستنیشانی بکەیت و ئەم چارەسەرەش کە جێبەجێ دەکرێت بۆ نەخۆشەکە هەندێک جار وا پێویستە کات نەشتەرگەری چاندنی بۆ ئەنجام بدەن بۆ ئەوەی کە نەخۆشەکە بگەڕێتەوە سەر ژیانی ئاسایی خۆی لەبەرئەوە شتێکی زۆر گرنگە بۆ ئەوەی کە زۆر بە جدی لەم حاڵەتانە بڕواندرێت چونکە هەندێک جار کەسەکە ڕەنگە بمرێت ببورن ببورێتەوە یاخود تەپەکانی دڵ وەک پێویست دڵ خوێنەرێ بۆ بەشەکانی تری جەستەیت بۆیە ئەوە زۆر گرنگە چاودێری بکەین پشکنین ئەنجام بدەین و و پسپۆڕێک نەخۆشی پسپۆڕێکی نەخۆشیەکانی دڵ بەدواداچوونی بەردەوامی بکات ئەی سەبارە بە دەرمانەکان کاتێک کە تۆ باسی نەخۆشیەکان دەکەیت عادەتەن باس لە لایەنە نێگەتیفەکان دەکەن و دەمانەوێت ئەو لایەنە نێگەتیف و لە کاریگەری لاوەکیانش بوەستێنین بۆ ئەوەی کە ژیانێکی باشترمان هەبێت و بتوانێت کەسەکە ژیانی پارێزراو بێت و نەهێڵێن بمرێت هەندێک جار ڕەنگە ئەو بەشە لایەنێکی زۆر گرنگی بێت کە پێویستە کاری لەسەر بکرێت بۆ ئەوەی کە quality و جاری ژیانی کەسەکە باشتر بکرێت. وەک ڕوونکردنەوەیەک لەبەر لەم بارەیەوە پرسیارەکەی ئێمە باسی جەڵتەی دڵمان کردە بەڵام ئێمە لە بواری پزیشکیدا بابەتێک هەیە بابەتێکە کە باسی دەکەین بەرە منەوە بەترسیانەی کە کاریگەریان هەیە لەسەر نەخۆشەکانی دەبڵم لە جگەرە کێشان و خواردنەوەی خواردنەوە ئەلکوهولیەکان و بۆ نمونە گەر تۆ جگەرە بکێشیت بەڵام لە پڕ ئەگەر جگەرە وازە جگەرە کێشان بێنی ڕەنگە تووشی جەڵتە بیت یان لە ڕەنگە لە تووشی کۆمەڵی کاریگەری لاوەکی ببیت هەندێک حاڵەتی کەشمان هەیە کە دەبن هۆی دروستبوونی جەڵدە بۆ نمونە هەندێک حاڵەتمان هەیە کە پەیوەندی بەلایەنی بەماوەیە هەیە واتە لایەنی بەماوەیەوە بۆیە سەبارەت بە هەموو کێشانێک کە ڕوبەڕووی دڵ دەبنەوە واتە مەترسیە سەرەکیەکان چین؟ ئەو مەترسیانەی کە باسییان دەکەین بۆ نمونە ئەو کێشانەی کە ڕوودەدەن بە تایبەتی لە سەمامەی دڵداوە و هەندێک لەو کەسانێک کە تووشی نەخۆشیەکانی دڵ دەبن و هەندێکیان ڕەنگە وەک پێوی چارەسەری پێویستیان بۆ ئەنجام نەدرابێت و و ڕەنگە حاڵەتەکان پەیوەندی بەلایەنی بەماوەیەوە هەبێت بەڵام گەورەترین گرنگترین هۆکارێک کە بریتی بێت کە هۆکار بێت بۆ دەستبن کێشەکانی دڵ بریتە لە قەڵەبی جگەرە کێشان و جەمەدانی چالاکی و وەرزشی ئەوانە زۆر مەترسیدارن ئەو هۆکارانە لەبەر ئەوە تەزوی کارەباییەکانی ماسولکەکانی دڵ پەیوەندیەکی زۆر ئاڵوگۆڕکارانە بە هۆندە بە هۆکارەکانی ترەوە هەیە چونکە ڕەنگە ببنە هۆی ئەوەی کە کەسەکە لە پڕ گیان لە دەست بات و بمرێت و یا ڕەنگە ببنە هۆی ئەوەی کە هەندێک لە کار و فرمانەکانی دڵ کۆتایی بێ بهێنن بۆیە بنەماکان و هۆکارە سەرەکیەکانیان وەکو یەکن بۆیە باشکردنی شێواز و جۆری ژیان ڕەنگە کاریگەری هەبێت لەسەر چارەسەکردنی هۆکارانە و کۆتایی هێنان بە کێشەکانی دڵ. باشە سەبارەت بە مردنی لەناکاو چەند ساڵێک پێش ئێستا بۆ نمونە یاریزانێکی تۆپی پێ هەبوو کە لە ناو یاریگای تۆپی پێکەکە تۆپ یاریەکە لە پڕ کەوت و گیانی لەدەستدا و مرد مردنێکی لە ناکاو بوو بەڵام ئەوەی کە من زۆر بەلامەوە جێگای سەرسوڕمان بوو یاریزانەکانی تۆپی پێیە کە و ئەو یانانەی کە یاریان بۆ دەکەمە کە ملیۆنان دۆلاریان لەسەر خەرج دەکرێت و زۆر بە باشی ڕاهێنانی وەرزشی دەکەن و و زۆر بە باشی خۆراکی خۆیان کۆنتترۆل کرد و دەزان چ جۆرە خۆراکێک دەخۆن و ئەگەری ئەجگار زۆر هەیە کە ئەوان جگەرە ناکێشن چکەوانی یاریزانی تۆپ پێوەندی ئێمە بزانین و دەبێت دڵیان زۆر بە باشی کار بکاتە بەڵام ئێمە ئەبێ بیر بکەینەوە کە بۆچی ئەوانە لە پڕ لە ناکاو دەمرن کاتێک کەسێکی ئاوا کە باری تەندروستی هێندە باشە بە شێوەی وەرزش دەکات بەڵام لە پڕ دەمرێت. هەندێک هۆکار هەن کەوا دەکەن کەوا دەکەن دڵیان لە کار بکەوێت ئەو هۆکاران تاکو ئێستا نەزانراون و و تاکو ئێستا ئاشکرا نەکراون بەڵام زۆربەی زۆری حاڵەتەکان بەم شێوەی لای خوارەوەن پێویستە توێژینەوە بکرێت و دیراسە بکرێت هەندێک لە نەخۆشەکان پێم دەڵێن کە دەڵێن ئێمە کەسانێکی تەندروستین و ڕادەکەین و وەرزش دەکەین و بۆشی تووشی ئەو حاڵەتانە دەبین ئەوە نابێ حاڵەتێکی ئاسایی بێت چونکە ئێمە هەموو شتێک ئاسایی نابێ ئەوە تووشی ئێمە بێت منیش دەڵێم ئەوە ڕاست نییە نمونەی ئەو یاریزانانەیە بۆ دێنمە کە لە پڕ دەمرن چونکە ئەوانش باری تەندروستیان باشە و بە درێژایی تەمەنیان وەرزشیان دەکرد بەڵام لە پڕیش دەمرن ئەمە زۆر گەرەنگە بۆ نەخۆشەکان و بۆ من کەسێکی ئاسایی کە پشکنینی ئاسایی بکەن بۆ بارودۆخی دڵیان و بۆ ئەوەی کە بزانن چی بکەن و لەگەڵ پزیشکەکانیان قسە بکەن بە تایبەتی هەندێک حاڵەتی هەیە بۆ دڵی مرۆڤەکانە پێویستە ئەشیعی بگیرێت و هەروە پشکنینیان بۆ بکرێت و چەندین جۆری تاقیکردنەوە پشکنین ئەنجام بدرێت لە هەموو وڵاتەکانیشدا بەم شێوەیە حاڵەتەکە بەڕێوە دەچێت و پێویستە تاقیکردنەوە پشکنینی پێویست ئەنجام بدرێت و خۆ ئەگەر هەر گومانێک هەبێت ئەوە پێویستە دەست بەجێ حاڵەتەکە چارەسەر بکرێت بۆ ئەوەی کە ژیانی کەسەکە پارێزرا بێت بەڵام پێویستە بیریژی لێ بکەینەوە پێویستە ئەشعەی بگرین و پشکنینی بۆ بکەین و پشکنین بۆ دڵیش بکەین و ئەشعەشی بگرین سەبارەت بە ئەشعەگرتن بۆ دڵ بۆ نمونە کاتێک سەبارەت بۆ نمونە مناڵەکان لە سەرەتاکانی قۆناغی ژیانیانەوەە ئەشعیان بۆ دەگیرێت هەندێک جار مناڵەکان هەفتەیەکە لە دایک بوون هەندێک جار یەک سەعاتە لە دایک بوون واتە دوای لە دایک بوون دەست بەجێت و واتە هەندێک جۆری حاڵەت هەیە بە تایبەتی هەنێک کێشە هەیە کە دەبێتە هۆی ناڕێکی لێدانەکانی دڵ دەست بەجێ یەکسەر ئەشعە دەگیرن ئەمە ئەمە چ کاتێک ڕوودەدات عادەتەن کەی ڕوودەدات هەموو نەخۆشێک لە دوای تەمەنی سی ساڵیەوە پێویستە پشکنین بۆ کێشەکانی دڵیان ئەنجام بدەن مەرجیش نییە لەلایەن پزیشکێکی پسپۆڕی دڵەوە ئەنجام بدرێت بەڵکو دەکرێت هەموو پزیشکێکی ئاسایی ئەنجامی بدات و و پشکنینی بکە بۆی کە بزان حاڵەتێکی نائاسایی هەیە یان نا بەڵام هەندێک لە کێشەکان لای بەتەمەنەکان دەردەکەون و هەندێکیشیان دەبنە هۆی دروستبوونی مردن و مردنیان لێ دەکەوێتەوە بە تایبەتی لەگەڵ کشانی تەمەن هەڵکشانی تەمەنی کەسەکاندا بۆیە هەندێک لە کێشەکانی لە دانەکانی دڵی لەو تەمەنەدا ڕوودەداتەوە و دەبێتە هۆی ئەوەی کە لە دانەکانی دڵ بە شێوەیەکی نائاسایی دووبارە ببنەوە و و ڕەنگە ببێت هۆی ئەوەی کە هەندێک لەو کێشەکە بگوازرێتەوە بۆ مێشک و گورچیلە و ڕەنگە کەسەکە لە پڕ بمرێت بە تایبەتی لە دوای تەمەنی 65 ساڵەوە ئەگەر پزیشکەکان بینیان و حاڵەتێکی ناسای لە نەخۆشەکەدا هەیە و هەر هۆکارێک کە ببێت هۆی دروستبوونی حاڵەتە ناسای پێویستە پشکنینیان بگرێت و و پشکنینی زیاتر و تاقیکردنەوەی زیاتریان بۆ ئەنجام بدرێت و و نەخۆشەکان بۆ خۆیان نەک نەخۆشەکان خەڵکانی ئاسایش پێویستە ئاگایان لە ترپەکانی دڵیان هەبێت و و هەڵمەتێکیشە لە WHO ئەڵێ پێویستە هەموو کەسێک ترپەکانی دڵی خۆی تاقی بکاتەوە بزانێت چەنە بە تایبەتی لە دوای تەمەنی 65 ساڵیەوە زۆر گرنگە ڕۆژانە ترپەکانی دڵەکانی خۆت تاقیکەتەوە بۆی کە بزانی چۆنن ئاسایی یان نائاسایین ئەگەر نائاسایی بوون پێویستە بچی بۆ لای پزیشکێک مەرجیش نییە بۆ لای پزیشکێکی پسپۆڕی نەخۆشیەکانی دڵ بچیت بەڵکو بۆ لای پزیشکێکی ئاسایی بۆی کە بزانی ئەو حاڵەتە نائاسایی کە لە ترپەکانی دڵتایە هۆکارەکەی چییە بۆ ئەوەی کە چارەسەری پێویست وەربگریت. پێویست دەستپێکردنی نەخۆشیەکە کاتێک کە ناوەکی تۆم دەنووسی و ناوی پسپۆڕەکەتم دەنووسی ئەو کارمەندە هونەریەی کە مایکرۆفۆنەکەی بۆ دانێ دەڵێ وتی دوای پرۆگرامەکە پێویستم بەوەیە کە قسە لەگەڵ ئەو پزیشکە قسە بکەم چکە کاتێک کە دادەنەومەوە دڵم زیاتر لێ ئەدات. ئایا ئەوە کێشەیە؟ ئاساییە بۆ دڵ کە زیاتر لێ بدە کاتێک کە نزم دەبیتەوانێ بەڵام تێکڕاکە زۆر گرنگە مووە مەودای ترپەکانی دڵ گرنگە ئەگەر تۆ هەست بکەیت ترپەکانی دڵت بەرزە بنە بە شێوەیەکی نائاسایی ڕەنگە پێویست بکە پشکنینەکە ئەنجام بدەیت. سەبارەت بەو هۆکارانەی کە مەترسیان هەیە بۆ منە لەگەڵ دکتۆر ئارام جەمال قسەم کرد لەبیرمە کە دکتۆر جەمال میوانی بەرنمەکە بۆ باسی قاوەمان کرد قاوە ساڵی ڕابردوو قسەیەک هەبوو کە خواردنەوەی قاوە بۆ دڵی مرۆڤ باش نییە چونکە دەبێتەوە هۆی بەرزبوونەوەی ترپەکانی دڵ و بەڵام لە ئێستادا هەندێک توێژینەوە ئەنجام دراون هەندێک بەڵگە هەن دەڵێن نەخێر خواردنەوەی قاوە بۆ دڵت باشە من دەمەوێت ئەم پرسیارە لە تۆ بکەم ئەوەنەی کە تۆ پسپۆڕی لە بواری ترپەکانی دڵە و لە بواری تەزوە کارەباییەکانی دڵە ئایا قاوە بخۆینەوە یان نا یا واز بێن لە قاوە خواردنەوە لە ڕاستیدا چەندین توێژینەوە ئەنجام دراون سەبارەت بە خواردنەوەی قاوە کاریگەری لەسەر دڵ یا چاو کاریگەری لەسەر دڵ و کۆمەڵێک توێژینەوە ئەنجام دراوە لە ڕاستیدا هەندێکیان قاوەیان پێدرا هەندێکیان قاوەیان پێ نەدرا بە تایبەتی کاتێک کە تاقیکردنەوە لەسەر کەسەکان بەڵام لە ڕاستیدا لەگەڵ کافایندا مەسلەیەکە جیاوازترە و هەندێک حاڵەت هەن کە تاکو ئێستا زۆر ڕوون نین و دەرەنجامی توێژینەوەکان جیاوازن هەندێکیان دەڵێن باشە هەندێکیان دەڵێن باش نیە و هەندێکیان هێشتا یەکلایی نەبوونەتەوە ئەوە ئەو زانیارێنەیە کە لێسادا لە بەردەستمانە سەبارەت بە قاوە بە شێوەیەکی گشتی قاوە ڕەنگە خراپ نەبێت ڕەنگە باش بێت وا پێویستە بزانانی کاتێک کە قاوە دەخۆیتەوە بۆ منە دوای سی خولەک تەماشاکە بزانە ترپەکانی دڵ زیاد دەبن یاندا بەڵام بۆ خەڵکی ئاسایی وانەیە ئەگەر هەر جۆرە کێشەیەکی دڵت هەبێت کە پەیوەندی بە ترپەکانی دڵەوە هەبێت یان ئەگەر نەخۆشی دڵتە بوو بچە بۆ لای پزیشک و پرسیاریان لێ بکە چکە ڕەنگە هەندێکیان بیریان لای قاوە بێت و هەندێک کەسانی تر هەن ئاساییە قاوە بخۆنەوە بە ئارەزوی خۆیان بە تایبەت ئەگەر هیچ کێشەیەکی تەندروستیان نەبێت. زۆر گرنگە ئەو بۆ نمونە کۆمەڵێک هۆکار هەن بۆ حاڵەتەکانی مردن کە لە هەموو جیاندا ئەو هۆکارانە هاوبەشن بە تایبەتی لە بواری نەخۆشیەکانی دڵ و و هەروەها کۆنتامەکە یاخود شا خوێنبەر و خوێنبەرەکانی دڵ و بە تایبەتی لای کەسانی بەتەمەن پرسیارەکەم لێرە ئەوەیە ئەنجامدانی وەرزش دەبێتە هۆی بەرزبوونەوەی تەپەکان دڵ بەڵام ئەو بۆ دڵ بۆ تەندروستیت باشە وایە بەڵێ بەڵام ئەو کەسانەی کە وەرزش دەکەن و ئەو بۆ ئەو کەسانەی کە ئاستی چالاکی دڵیان نزمە ئەوە بارودۆخێکە ئەگەر بە شێوەیەکی ئاسایی زۆر بەرز بکەیتەوە بۆ نمونە ئەو کەسانی کە یاری تۆپی پێ دەکەن هەندێک جار تەمەنیان 45 ساڵ لە تەمەنی 45 ساڵدا دادەنیشن بەڵام تا تەمەنی 85 ساڵی تەماشاکەیت وەرزش دەکەن ئەوەشی یەکێکە لە سوودە زۆرەکانی وەرزشکردن کە تەمەنت زیاد دەکات لەبەر ئەوە ئەوە کاریگەریەکی باشیە لەسەر دڵ و تواناکانی دڵ بەرەو باش دەبات بەڵام ئەگەر دڵ زیاد لە پێویست بەکار بهێنیت ئەوە ڕەنگە بێتە هۆی ئەوەی کە تەمەنی کەمتر بێت و تەمەنی دڵ کەمتریش دەبێت و بە پێچەوانەشەوە ئەگ وەرزش بە معدلی وەرزش دەبێت و بکات کە دڵ بە درێژای تەمەنی بە شێوەیەکی ئاسایی لێ بدات نەخێراتریان نەرمتر و بەڵام وا دەکات کە تەمەنێکی درێژتری هەبێت باش ئەگەڕێینەوە بۆ کۆنفرانسەکە و ناوەڕۆک و بابەتە زانستیەکان کە لە کۆنفرانسەکە پێشکەش دەکرێن لە پسپۆڕەکەی تۆ دەست پێ دەکەم چەند پسپۆرمانی پسپۆری نێودەوڵەتیمان هەیە لەم کۆنفرانسەدا ئەوانەی کە وەکو خۆمان بەڵێ ئەوەی تۆ بزانی ئەوەی من بزانم چەند ژمارێکی کەم هەن کە هەمان پسپۆڕی منیان هەیە و لێرن چوار یا پێنج یەکێکیان ئەزانم یەکێکیان نازم کە خەڵکی هەرێمی کوردستانە تۆ مەبەست لە هەموو عێراقا ڕەنگە ژمارەکان زیاتر بێ نازانم بەڵام بەلانی کەمەوە نزیکەی دە کەسن کەواتە ئەوە کۆمەڵە پسپۆڕێکی باش و ناوەزە و دەگمەنم بەڵێ لە هەموو جیهاندا ئەم پسپۆڕێتیە. زۆر نیوە چونکە چارەسەرکردنی دڵ و ماسولکەکانی دڵ نەخۆشەکانی دڵ بوارێکی تازە و نوێ ئەوەی کە من تێگەیشتم لە شیکردنەوەکەی تۆ سەبارەت بە چارەسەرکردنی نائاسایی لێدانی دڵ و ترپەکانی دڵ ئەوەی کە ئێوە هەوڵدەدەن بیکەن بە تایبەتی لە بواری پزیشکیدا بریتە لە چارەسەرکردنی نەخۆشیەکانی دڵ بەبێ بە کەمترین تەدەخولی پزیشکی لە حاڵەتەکاندا بەڵام چەند میتۆدێکیشمان هەیە زیاد لە چەند میتۆدێکیشمان لە بەچارەسەرکردنی نەخۆشیەکان دو حاڵەتانی کە تووشی دڵ دەبن لایەنی پزیشکی کە لەم کۆنفرانسەدا باس دەکرێت و بە تایبەتی ئەوەی کە پەیوەندی بێ بە چارەسەرکردنەکانەوە چونکە لە ئەم کۆنفرانسە چی شتێک دەکات سەبارەت بە چارەسەرکردنی نەخۆشیەکانی دڵ هەمان شت ئەوەی کە ڕوودەدات لە هەموو جیهاندا ڕەنگە 90% یا 95%ی ئەو ڕێوشوێنان و کارانەی کە دەکرن بۆ چارەسەرکردنی نەخۆشیەکان لەلایەن ئێمەوە دەکرن حتا تەنها حتا لە بواری پسپۆڕەکەی منیشدا و ئەو چارەسەرەی کە دەکرێت لە ڕابردوودا سنگی مرۆڤەکە دەکرایە بۆ ئەوەی کە دڵی کەسەکە چارەسەر بکرێت یاخود ئەو چوریەی کە کۆ دەبەوانێ دەسووتێنرا و لا دەبرێت بەڵام لە ئێستادا ئەو جۆرە تەدەخولیە ناکرێت و دڵ ناکرێتەوە و کەمترین نەشتەرگەری لەو جۆرانە ئەنجام دەدرێت بۆ نەخۆشەکان هەمان حاڵەتیش لێرە هەیە بۆ نمونەوەی کە ئەم بەیانە بینیم هەموو کارەکان کە ئەنجام دەدرێت بەو شێوەیەن و لە حاڵەتێکی زۆر دەگمەنان نەشتەری گەورە ئەنجام دەدرێت لە حاڵەتی زۆر دەگمەن و پێویستە بۆ نەخۆشەکان دکتۆر سعی لە بەرەبێک زۆر پێویستە و بانگیان کردو بۆی کە بگەڕێتەوە بۆ هۆڵەکە بۆیە ڕەنگە ئەمە دوایم دوو پرسیاری من بێ کە لێ بکەن و بۆیە بگەڕێتەوە بەلای هاوڕێکانی دکتۆر سعید دەمێت پرسیارت لێ بکەم ئەگەر کەسێک کەسێک با بڵێن ناسیاوی منە یا خزمی منە نەخۆشی دڵی هەیە زۆر ئاسانە کە بچێ بۆ ئێران سواری فڕۆکەیەک ببێت تەنانەت ئەگەر ڤیزەشی نەبێت چونکە دەتوانی بچین بۆ ئێران و سەردانی پزیشکێ بکەیت تۆ ڕێنمایی من دەکەیت ئامۆژگاری من دەکەیت کە خزمەکەی خۆم لەگەڵ خۆم ببم بۆی کە لە ئێران چارەسەر بکرێت یاخود لێرە چارەسەری بکەم لە ناو وڵاتەکەی خۆماندا و لە ناو هەرێمەکەی خۆماندا. بەڕاستی بۆی کە ڕاستگۆ بم لەگەڵدا بۆ ئەو کەسانەی کە نەخۆشی دڵیان هەیە بە تایبەتی ئەوانەی کە پێویستیان بەوە هەیە کە نەشتەرگەری کردنەوەی سنگیان بۆ بکڕێت ئەوە لە ڕاستیدا بەڕای من هیچ پێویست ناکە بچن سەردانی ئێران بکەم چەندین جار پێم وتن و و دەزانم خەڵکانێک لێرەوە دەچن بۆ ئەوەی سەردانی پزیشک بکەن بەڵام بە بگوێرەی پسپۆڕەکەی من هەندێکیان هەندێک حاڵەت هەن زۆر ئاڵەزن بە تایبەتی کە پەیوەندیان بە چارەسەرکردن و حاڵەتە ڕەنگە لێرە نەبن بەڵام دەکرێت ئەو توانا و شارەزای وزمانانی کە لێرەشن بەرەو پێش ببن و کارن لەسەر بکرێت بۆ چونکە لە هەولێر لە نەجەف کۆمەڵی کاری باشن و کۆمەڵە پسپۆڕی باشن کە بەرەو پێش دەچن و کەشیان پێ دەکرێت و و لە توانایاندا کۆمەڵک حاڵەتی ئاڵۆزی نەخۆشیەکانی دڵ چارەسەر بکەن لەبەرەوە من هیوادارم و دڵنیاش نیم کەوا دەبێت یان نا هیوادارم هەر شتێک پەیوەندی بە نەخۆشیەکانی دڵ و ترپەکانی دڵەوە هەبێت لێرە لە کوردستان ئەنجام بدرێت بەڵام هەرکو خۆت وتت تەنانەت حتا ئەگەر نەخۆشیەکە کێشەی لە ترپەکانی دڵیدا هەبێت ئەوە پێش هەموو شتێک پێویستە لەلایەن پزیشکێکەوە لێرە ئەنجام بدرێت و پشکنین بۆ بکرێت پاشان ڕەوانە بکرێت ئەگەر پێویستی کرد ئەگەر پێویستی کرد ئەوە بە دڵنیایەوە پێویستە بێ بۆ لای ئێمە خۆشحاڵیشین بێ بەڵام بۆ کە چارەسەری بکەین کەواتە پرسیارەکە ئەوەیە هیچ کاتێک نەخۆشیەک هاتووە بۆ لای ئێوە کە لەلایەن پزیشکێکی وڵاتەکەی ئێمە ڕەوانی ئێوە کرابێت بەڵێ بە دڵنیاییەوە بەڵێ زۆرم بینیون باشە هەر کاتێک پزیشکەکانی ئێمە بینیان و زانیان نەخۆشەکە پێویستی بە چارەسەری باشتر پێویستە لەگەڵ وڵاتەکەی خۆمانە فەراهەم نییە ئەوە ڕەوانەیەکەن بۆ ئێوە بەڵێ زۆر ڕاستە سەبارەت بە توێژینەوە زانستیەکان کە یارمەتی گەشەسەندنی لایەنی پزیشکی دەکات و یارمەتی و دەکات کە نەخۆشەکان زوو چاک بوون و تەمەنیان درێژتر بێت بەڕای تۆ کوالیتی توێژینەوە زانستیەکان چۆنن کە دێهاتوونەتە وڵاتەکەی ئێمە لە ڕاستیدا زۆر بەو بوارە ئاشنا نیم بەڵام هەر وەکو وەکوتم لە دیدارەکەدا کۆمەڵێک توێژینەوە هەبوون کە لێرە هەڵسەنگاندنیان بۆ بکرا و وەک کۆنفرانسەکانی تر و کۆمەڵێک توێژینەوەی ترم بیست کە لێرە ئەنجام دراوە بەڵام بەڵام لەبەرەی کە زۆر پەیوەندیان بە پسپۆڕەکەی منەوە نییە نەبوو زۆر دڵنیا نیم لە بواری کوالیتەکانم. هیچ قسەیەک یا وتەیەکت هەیە کە بیکەی بۆ بینەرانمان خۆشحاڵ دەبین کە گوێ لێ بگرین لە ڕاستیدا من کوردستانم خۆش دەوێ خەڵکەکەیم خۆش دەوێ زۆر زۆر چونکە من دەیان بینم و ها پێشتریش هاتووم بۆ ئێرە و هیوادارم زیاتر و زیاتر گەشە بکەن لە بواری زانستی پزیشکی و کولتوری و لە بواری تەندروستیەوە زۆر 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 بەڕاستی خۆشحاڵ و سپاس گوزارم بۆ دکتۆر سعید خۆشحاڵین کە تۆ لێرە لە کوردستانی خۆشحاڵین کە تۆ لێرە لە کۆنفرانسەکەی زۆر سپاس زۆر سپاس بۆ تۆش. بەو هیوایەم کە ئەم گفتوگۆ کورت و پڕ زانستەمان وەک هەمیشە سوودبەخش بووبێت بۆ ئێوە. خوایار بێ کاتژمێر حەوتی ئێوارە و سبەینێش کاتژمێر نۆی بەیانی و سێی پاشنیوەڕۆ ئەگەڕێینەوە خزمەتتان بۆ میوانداریکردنی میوانێکی تر لە دووهەمین کۆنفرانسی نێودەوڵەتی کوردستان بۆ نەخۆشەکانی دڵ کە لە هۆتێل گراند میلینیۆمی شاری سلێمانی بەڕێوەچێت و دەزگای میدیایی کورسات ئەرکی سپۆنسەری میدیایی ئەم بابەتەی لە ئەستۆ گرتووە. هەتا کۆ کاتێ ئێمە خزمەتتان ڕێز و حورمەتی خۆم و هەموو برایانی پشت کامێرا و هەموو برایانیشمان لە دەزگای میدیایی کورسات قبوڵ فەرموون بە خواتان ئەسپێرم و خواتان لەگەڵ.